یەکێک لە بڕیارە خراپەکان من پێم وایە لەم چەند ساڵەی کۆتاییە لە عێراق ئەوە بوو کە ئەو یاسایە پەسەند کرا لەبەرئەوەی بەڕاستی یەکێک لە تۆڕە گەورەکان لەسەر ئاستی عێراقا دروست بوو و زۆر زۆر ئیش کرا وەکو کاری مەدەنی لە شێوە جیاوازەکان و هیچ گوێیەک لەم لەم دەنگە نەگیرا کە لە هەر وڵاتێکی تر بوایە ئەمە حسابێکی بۆ ئەکرا و ئێمە باسی لێکەوتە و کاریگەری خراپەکانی یاساکەمان کردووە لەسەر تا سەری عێراقیشدا نەک ئێمە لە هەرێمی کوردستان بەڵکو ئێمە بەشێکین لەو لەو تۆڕە کە تۆڕێکی گەورەیە بە ناوی 188ەوە کە هەموو لێکەوتە و کاریگەری خراپەکان لەسەر ژیانی مناڵان لەسەر پاراستنی مناڵان لەسەر ژنان لەسەر بزوتنەوەی ژنان ئێمە پێمان وایە ئەم بڕیارەی کە درا بڕیارێکی پیاوسالارانەیە کە هیچ شتێکی نەخوێندەوە، بڕیارێکە کە عێراقی سە ساڵ بردووەتە دواوە، بەڵام بێ ئومێد نین لە هەڵوەشانەوەی ئەوەی ئەو کارەی کە ئێمە پێمان دەکرێت، چونکە بەڕاستی هەر ئەو ڕۆژە بۆ خۆی ڕۆژێکی زۆر وەک ئەڵێ زۆر فەوزا بوو لە ناو پەرلەمانا و هەر لە یەک ڕۆژیشدا سێ یاسا دەرچواندنی بۆ کرا، یانی تۆ گەر بچێ بزانی کێ دەنگی داوە زۆر نادیارە یانی هەتا لە ناو ئەو هۆڵەیا کە هۆڵی ئەنجومەنی نوێنەرانی عێراقە زۆر نامەدەنیانە چوە پێشە وەک ئەڵێ بە پەلە بڕیاری لەسەر درا بەڵام ئێمە ئیش لەسەر بڕیارەکەش ئەکەین لەبەر ئەوەی ئەچێتە لای سەرۆکایەتی کۆمار کە سەرۆک کۆماری عێراق کە ئەبێت ئێمە ئیش لەسەرەوە بکەین ئەو لۆبیە دروست کەین لەسەر ئەوان هەر ڕێگە هەر هەر ڕێکارێک هەیە کە بیگرینە بەر بۆی کە بتوانرێت ئەمە ڕەزامەندی نەدرێت لەسەری و هەر ئێستا کۆمەڵێک لە پەرلەمانتاران و پارێزەران تانەیان داوە لەو ڕۆژەی کە بڕیارەکەی تیا دراوە کە بۆ ئێمە هاتووە تانە ئەدەن لە هەموو ڕۆژەکە نەک تەنها لەسەر یاسای باری کەسێتی کە بۆ ئێمە وەکو داکۆکیکاران یاسای باری کەسێتی گرنگترین بۆ بەڕاستی و لەسەر ژیانی مناڵان ئەم بڕیارە دراوە. بەڵێ من پێم وایە ئەو تەوافقە سیاسیە تەوافقێکی نائینسانی بوو لە بەرامبەر زەوی زارا ئێمە ئەوەشمان بەلاوە گرنگە و هیچ بابەتێک نیە لەسەری ئەوەی کە بڵێی ئەمە کارێکی باش نیە بەس نەدەبوو لە بەرامبەر یاسای باری کەسێتیا ئەوە بکەن پەرلەمانتارەکانی عێراق و حزب و کوتلە سیاسیە کوردیەکان بەڕاستی و هیچ پەرلەمانتارێکی تریش بەڵام بەتایبەتتر ئەوەی کە تۆ دوو بابەت لە بەرامبەر یەکدا یانی بڵێن بڕیاری لەسەرەدرێت ئەمە خەتەرەکەی دروست کرد بەڕاستی ئەوەی کە تۆ لە بەرامبەر چیا لە بەرامبەر زەویوزارەکانا کە لە زەمانی بەعسەوە لێسەندراوەتەوە ئەمە جۆرێک لە بەهانە ئەهێنرێتەوە بۆی کە سبەینێ کچێکی نۆ ساڵ لە کۆڵانەکەی خۆیا بەپێی مەزهەبی جەعفەری بدرێ بە شوو تۆ بڕیارێکی لەو چەشنەت قبوڵ کردووە یانی ئەمەت قبوڵ کردووە لە بەرامبەر ئەوەیە ئەمە بە بڕوای ئێمە هەتا بڵێی هەتا سەر ئێسقان بڕیارێکی نائینسانی بوو و بڕیارێکە و پەرلەمانتارانەی کە دەنگیان بۆ داوە و ئەو کوتلە سیاسی و پەرلەمانتارانە ئێمە ناتوانین ئەبێ بەڕاستی لێیان خۆش نەبین ئەبێ ئێمە ئیشی لەسەر بکەین و بەڕاستیش ناتوانن جارێکی تر بێنە بەردەمی مایکەکان و باس لە مافی مرۆڤ و باس لەوە بکەن کە بڵێن ئێمە لەگەڵیانین چونکە لە بەردەمی ئێمەیە زۆر پەرلەمانتار باسی لەوەی کرد و کۆنگرەی ڕۆژنامەوانی گرت کە ئەوان لەگەڵ ئەو یاسایە نین تێبپەڕێت و ئیشی لەسەر دەکەن بەڵام خۆ هەر ئەو پەرلەمانتارانەن کە جارێکی تر چونەتەوە لە پەرلەمانی عێراق و بەپێی ئەجەندای حیزبەکە و تەوافقە سیاسیە حیزبیەکە چون دەنگیان داوە یان چون هیچ ڕەزامەندیەک ناڕازیبوونێکیان نەبووە ئێمە کەسمان نەدی لە پەرلەمان بێتە دەرەوە و قسەیەک بکا بۆ خەڵک بڵێت من لەگەڵ ئەمەیا نیم من ناتوانم لەگەڵ ئەجەندای حیزبەکەشما بم ئەگەر حیزبەکەشم ئیتفاقاتێکی سیاسی لەو چەشنەی هەبێ چونکە من پێم وایە ئەوانە هەڵگری ئایدۆلۆژیایەک و چۆن دەڵێی سیستمێکی پیاوسالارین کە بە بڕوای من مناڵانێکی تریان بۆ گرنگ نەبووە لە هەر شوێنێک واشی نابینن ئەوان کە ئەمە خەتەرە لەسەر هەرێمی کوردستانیش دروستەکە بۆ لەبەرئەوەی ئێمە مەوزوعی فرەژنی ئەو پیاوانەی کە لێرە بەپێی ئەو خاڵانە ناتوان فرەژنی بکەن هەموومان وازانین چەند ساڵێکە ئەچن لە شوێنەکانی تری عێراقدا هاوسەرگیریەکەیان تۆمار دەکەن و لێرەش هیچ دادوەرێک نەیتوانیوە هیچ شتێک بکات لە بەرامبەر ئەو یاس لەبەرئەوەی یاساییە ئەو هاوسەرگیرەی کە لە دەرەوەی هەرێمیش ئەکرێ ئەمەش هەر بەشێکە بێ لە لەوە بەس ئێمە ئەرکمانە بە هیچ جۆرێک نەیەڵین هیچ یەکێک لەو مادە یاسایانە دزە بکا بۆ هەرێمی کوردستان بەڕاستیش نابێ بێڵین لەبەرئەوە ئەوە ئەرکی ئێمەیە و داواش لە هەموو کەسێک ئەکەین چونکە ئێمە پێمان وایە لەسەر ئاستی هەرێمی کوردستانیش و لە عێراقیش خەڵکانێکی زۆر هاوڵاتیان کەسانی ئازادیخواز زۆر دژی یاساکە قسە ئەکەن هەر ئەوەی کە میدیا سۆشیال میدیا ببینە بزانە دەنگدانەوەیەکی زۆری هەیە لەناو کوردستانیش و لە دەرەوەی کوردستانیش. من پێم وا نییە پەرلەمان هیچ کە یانی ئیشی لەسەرەوە نەکردوە مافەکانی مرۆڤ بچێتە پێشەوە هەر ئەمە زۆر زۆر نمونەیەکی بەرجەستەیە بۆ ئێمە کە لە دژی مافەکانی مرۆڤ بڕیاری داوە وە لە چەندین جاری تریشا ئەم خەتەرانە هەبووە چەند ساڵە لە پەرلەمانی عێراق نەیانتوانیوە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی. وەگەڵە دەنگی بۆ بدەن لەبری بۆیان گرنگ نەبووە ڕاستەکەی من پێم وانە پەرلەمان من پێم وایە لە ناو خەڵکایە ئەوەی کە باز لە مافەکانی مرۆڤ و باز لە یەکسانی نێوان ژن و پیاو باز لە پرسەکانی مناڵان دەکرێت من پێم وایە لە دەرەوەی موئەسەسەکان زیاتر ئەوە ئەبینم و زیاتر من دڵخۆشم بەوەی کە تەوژمێک لە لەناو خەڵکە هەیە بۆ ئەوەی کە پاراستنی مناڵ و پاراستنی ژن گرنگتر بێ بۆ ئەوەی کە پەرلەمانتارێک بە دیدێکی مەزهەبی یا بە دیدێکی کۆنەخوازانە و پیاوسالارانە ئەچێت دەنگ ئەدات بەبێ بەبێ زۆر زۆر بێ بەرپرسانە دەنگ ئەدات بۆ ئەوەی دەنگ بەرز ناکاتەوە لەوەی ئەگەر بە دڵیشی نەبێ ئەچێتە چوارچێوەیەکی زۆر نائینسانیەوە بە بڕوای من. ئەوەی کە ئێمە چیمان کردووە ئێمە هەر ڕۆژێک هەر ئەو شەوەی کە بڕیارەکە درا بۆ بەیانەکە ئێمە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیمان کرد یاداشتی خۆمان خستە ڕوو کردوومانە بە زمانە جیاوازەکان ناردوومانە بۆ جێگا جیاوازەکان و نیگەرانی خۆمانمان دەربڕیوە و لە یەکێک لە پەرەگرافەکانا وتوومانە بە هیچ جۆرێک ئێمە ڕێگە نادەین ئەوەی کە بێتە هەرێمی کوردستانەوە کاری بۆ دەکەین بەڕاستی و هەر دوێنێ نەتەوەیەکگرتووەکان بابەتێکی کورتیان لەسەرەوە نووسیوە کە نیگەرانن لە ڕەوشی مافەکانی مرۆڤ بە بۆنەی دەرچواندنی یاسایەکی لەو چەشنەوە دەسەڵاتی دادوەری ئەچێتەوە بۆ هەردوو ئەگەر مدەونەکە دروستە بێت تەبعەن لە دوایەوەی ئەگەر ئەمە هیچ کارێک یانی هیچ شتێک نەخوێنرێتەوە هەر ئاوا بچێتە بواری جێبەجێکردنەوە دوو مدەونە دروستە بێ ئەو کات لە جیاتی دادگا ئەو کات لە جیاتی دادگا مدەونەکانن بڕیار لەسەر ژیانی مناڵان و ژنان بە دەرەجە یەکەم دەدەن و خێزان و کۆمەڵگاش بە شێوە گشتیەکەی بۆیە ئێمە نەوەستاوین و کاری جدیمان لەسەری کردووە بە چەندین سەعات ئێمە کارمان لەسەری کردووە بەردەوامە بین نامەمان ناردۆتەوە بۆ یەکێتی ئەوروپا بۆ UN و بۆ قونسڵخانەکان و بۆ ڕێکخراوەکانی ژنان لە دەرەوە کە ئەمە بەڕاستی بابەتێکی گرنگە و لە ناویشەوە زۆر هامئاهەنگی هەیە ئێمە لەگەڵ هاوپەیمانی 188 لە عێراق لە شارە جیاوازەکان هەمووی چالاکی دەکات هەمووی نەوەستاوە هەمووی هەوڵی خۆی دەدات بۆی کە بتوانێت لۆبیەکی گەورە دروست بکات بۆ هەڵوەشانەوەی بڕیارەکە.